وەرگرتن ئاگاهیان زیاتر دەربارەی سەدەمە سەردانا وەزیر بۆ کەیەنا هەژار ڕەشید نوچەگانی مە لوێدەرێ باوەیەکی زندی مەرێ هەژاردان باش ئارمانجا سەردانا وەزیرێ ئاوەدانکردن و نیشتەجێکردنێ بۆ کۆیە چ بوو؟ بەڵێ سڵاوتان لێ بێ و کاتتان باش. ئێمە ئێستا لە ڕێگای نێوان کۆیە هەولێرین. لێرە پێشکەمێک وەزیری ئاوەدانکردنەوە سەردانی ئەم ڕێگایی کرد کە لە ئێستادا کاری نۆژەنکردنەوەی تیادەکرێت. ئەمە یەکەم سەردانی مەیدانی وەزیری ئاوەدانکردنەوەی لە کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان. من دەمەوێت بچمە لای خۆی ئەو سەبارەت بەو بەسەرکردنەوەی ئەم پرۆژەیە قسەمان بۆ بکات و سەبارەت بەوەی ڕێگای دووسایدی کۆیە هەولێر کە لە ئێستادا لەبەر خێرانی دارایی کارەکانی وەستاوە دەمانەوێت بزانین کەی ئەم پرۆژەیە تەواو دەوێت وەی کەی دەست بەکارکردن دەکرێت لەو پرۆژە دووساییدەدا. بەڵێ کاکدانە سڵاو لێ بێ. دەمەوێت پێمان بڵێ ئامانجی سەردانەکەتان بۆ قەزای کۆیە و بەسەرکردنەوەی ئەم پرۆژەدا چییە؟ بەڵێ، مەبەستی سەرەکی سەردانەکە بریتی بوو لە نزیکە ئاگادار بوون لە پرۆژەی چاکردنە و نۆژەکردنەوەی ڕێگای نێوان کۆیە هەولێر کە ئێستا لە بواری جێبەجێکردندایە. ئەم پرۆژەیە درێژەکەی 52 کیلۆمەترە بە بڕی 4 ملیار و نیو دیناری بۆ تەرخان کراوە بەوەی تەواو کرێ بە ماوەی 3 مانگ. لە نزیکەوە سەری کارەکانی پرۆژەکەمان کرد بە شێوەیەکی باشە ڕابڕێگەوە. هیوادارین ئەو ماوەی بووی تەرخان کراوە کە ماوەی 3 مانگە لەو ماوەیە تەواو کرێ. تەسەوور دەکەن لەو ماوەی کە بۆی دانراوە ئەم پرۆژەیە تەواو بکرێ و شۆفێران بەم ڕێگایە داهات شۆ بکەن؟ ئەگەر بەپێی ئەم ئاستی پێشکەوت نەبێ لە کارە بڵێ. سەبارەت بە دووسایدی نێوان کۆیە هەولێر کە لە ئێستادا لەبەر خێرانی دارایی ڕاوەستاوە، ئەو پرۆژەیە کەی دەکەوێتە کار؟ هەوڵەکانی ئێوە بۆ ئەوە چییە؟ ئەو ڕێگای ڕێگەیکی استراتیژی گرنگە لە بینی نێوان کۆیە هەولێر بە 5 قۆناغا بە تێچووی 436 ملیار دینارە بەهۆی قەیرانی دارایەوە بەڕاستی وەستاوە. هیوادارین لە داهاتوویی نزیکە لەگەڵ باشبوونی ئاستی دارایی حکومەتی هەرێمی کوردستان کە ئومێدمان زۆرەکە وابێت لە هەندێکی نزیکە و پرۆژەیەش بکەوێتە بواری جێبەجێکردن. جگە لە ڕێگای کۆیە نێوان هەولێر ڕێگاکانی سنووری قەزای کۆیە بە تەواوی خراببوون. ئایا پلان و بەرنامەی ئێوە وەکو وەزارەت چی دەبێت بۆ قەزای کۆیە بۆ ئەو ڕێگانەی کە خراببوون؟ وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێگرن بەرپرسە لە چاکردن یاخود دروستکردنی ڕێگای نوێ لە نێوان شارەکانی هەرێمی کوردستان و بەستنەوەیان بە دەرەوەی هەرێمەوە. لەبەرەوە هەموو ئەو ڕێگانە گرنجیان پێدرێت. تەبان ئەوانەش بە پێی ئاستی بەکارهێنانی ڕێگاکانە هەج ڕێگەیەک لۆدی زیاتر لەسەر بێت، زیاتر بەکار بێت، دەبێت پرایۆریتی پێ بدرێت، ئەولویەتی پێبین بۆ ئەوی بتوانین زۆرترین خەڵک، زۆرترین هاوڵاتی یاخود زۆرترین باری بازرگانی و هاتوچۆ و خۆتان نازانن ڕێگاتان هابووە چۆی هاوڵاتیان نیە. بازرگانی لەسەر ڕێگای کشتوکاڵی لەسەر ئێمە دەشتایەکی فراوانمانێکە جوتیارانمان خەلیکی شوکاری کشتوکاڵی. لەبەرەوە ڕێگاکان ئەو ڕێگایانی کە لۆدی زۆر لەسەرەوە هاتوچۆی زۆر زۆر لەسرە کە لە ڕووی کشتوکاڵی، لە ڕووی بازرگانی، هەتا لە ڕووی گەشتیاریشەوە ئەو ڕێگانە گرنگی زیاتریان پێدرێت بۆ ئەوی بتوانێت زۆرترین هاوڵاتی و زۆرترین کەس کە سەردانی هەرێمی کوردستانەکە بە شێوەیەکی سەلامەت، بە شێوەیەکی تەندروست ڕێگەکان بەکاربێنێت. لە کاتی سەردانی کردنتاندا دەرکەوت کۆمپانیا یان ئەو کارەی لەو نۆژەنکردنەوانەدا دەکرێت کەم تەرخەمی تێدا ئێوە چی دەکەن و ڕێکارە یاساییەکانی ئێوە چییە کە بەرامبەر ئەو کەم تەرخەمیانە دەگرێتە بەر؟ گرێبەستەیە لە نێوان کۆمپانیا و حکومەتی هەرێم بابڵین وەزارەتی معنی وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن. لە گرێبەستەکە هەچ کەم کوڕێکە بێ دیاری کراوە چۆن مامەڵی لەگەڵاکرێت، بەپێی گرێبەستەکە مامەڵی لەگەڵاکرێت. بەڵێ، ئەوەی گوێبیستی بوون ئەو زانیاریانە بوو کە بەڕێز دانا عەبدولکەریم وەزیری ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنی حکومەتی هەرێمی کوردستان بۆ بینەرانی کێنێنی خستەڕ و ئەو باس دەوە دەکات لە ماوەیەکی نزیکدا بەهۆی ئەوەی کە قەیرانی دارایی بووە دەتوانرێت پرۆژە دووسایدی کۆیە نێوان هەولێریش دەست بەکارکردن. لەگەڵ سپاس بۆ هەژار ڕەشید نوچەگانمە لە کۆیە.